ڕۆژ بەر لە ئێستا دەستی داکۆکیکردن لە مافەکانی مامۆستایان و فەرمانبەران ئەوەیان ڕاگەیان لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا کە ئەمڕۆ لە بەردەم پەروەردەی ڕۆژئاوادا گردبوونەوەیەک ئەنجامەدەن خۆپیشاندان ئەنجامەدەن دژی ئەم بارودۆخەی کە هاوڵاتیان و بە تایبەت موچەخۆرانی تێدایە کە ماوەیەکی زۆرە موچیان وەرنەگرتووە تاوەکو ئێستا کە نزیکە بینەوە لە مانگی نۆ هێشتا موچەی مانگی شەشیان وەرنەگرتووە سەبارەت بەم بابەتە ئەمڕۆ هاتوونەتە ئێرە سەبارەت بەم کێشە و گرفتانە بە بۆ ئەوەی کە داواکاریەکانیان لێرە بگەیەنن هاتوونەتە بەردەم پەروەردەی ڕۆژاوا هەڵبەت کۆمەڵێک یاخود هەموو جارێک مامۆستایان و فەرمانبەران پەنا دەبەنە بەر چەند شوێنێک بۆ گەیاندنی دەنگی خۆیان ئەم جارێش هاتوونەتەوە بەردەم پەروەردەی ڕۆژئاوای سلێمانی و لێرە دەنگی خۆیان دەگەێن و بڕیار بوو کە کاتژمێردا خۆپیشاندانەکە دەست پێ بکات هەڵبەتە لێرە وردە وردە مامۆستایان و فەرمانبەران دێن بۆ ئێرە کۆ دەبنەوە وەک لە دیمەنەکانی شادیارە لە ئێستادا ژمارەیەکی زۆریان هاتوونەتە ئێرە و کۆبوونەتەوە و هەڵبەت وردە وردە ژمارەیان زیاد دەکات ئەمە لە کاتێکدایە کە هێزە ئەمنیەکانیش لێرە ئامادەیان هەیە واتا جیاواز لە جارەکەی پێشووتر کە ڕێگا نەدەدا بە خۆپیشاندەران بۆی خۆپیشاندان ئەنجام بدەن ئەم جارە جیاواز لە جارەکانی دیکە خۆیان لێرە هاوکاری خۆپیشاندەران دەکەن بۆ ئەوەی هەر حاڵەتێکی نەخوازرا و کێشە و گرفتێک ڕوو نەیات یاخود ئەگەر کێشەیەک ڕووی دا یاخود چۆنڵی پشێویەک دروست بوو ئەوان هێوری بکەنەوە من ئەڕۆمە لای بەشێکیان سڵاو لێبێت تۆم کاتت باش پەیامی تۆم لەم ڕۆژە وەڵا پەیامی من دایم پەیامی ناڕەزایە دژ بم دوو دەسەڵاتە خێڵەکیە لەبەرەوەی ئەمانە دەست قوتی خەڵکان گرتووە خەریکی دزی و تاڵانی ئەم وڵاتەن بەشێکی زۆری داهاتوینەکەش ئێن بە بێگانە بۆی پشتگیریان بکەون نەکەون ئەگینا ئەو پارەی کە ئێن بە بێگانە بەس خزمەتی میلەتەکەی پێ بکەن خەڵک ئاوا نایەتە سەر جادە. پێت وایە پارەی پێویست هەیە بەڵام نای چۆن پارە نییە ئەی ئەو هەموو زەریبە و سەرانەی کە لەو خەڵکێسن بە چەند قاتی عێراق و وڵاتانی تر چۆن بەش ناکە ئەی چی لەکەن قەی ناکە فەرموو مانگی دوانزەی پاریان خوارد ئەگەر بڵین وا بڵێن نیوەی هاتوو ئەی بۆ نیوەکەشیان نیا بە خەڵک ئەمانە هەر فێرن نییە میلەت بچەوسێنەوە ئەڵێ نییە نازانم ئەڵی وەکیلی دوژمنەکانی من باوەڕکە دوژمنەکانی خۆمان کە تورک یەکێک لەو دوژمنانە سەرسەختانە باوەڕ ناکەم ئەگەر حکمی کە بەقەیمانە دڕندە بێ وەڵی تر بە پێی پێویست لەوانەیە هەمومان ئێستا زۆربەی پیرروشتەکان نەخۆشن لەوانەیە زۆر نەتوان بمێنەوە بەڕاستی سلام ئەمەوێ بڕۆمە لای بەشێکی دیکەیان ئوستاز گیان سڵاو لێ بێت تۆم کاتت باش سەرچاوم کاتە باش بەخێر بێت تاوەکو کەی لێرە ئەمێنەوە بۆچی لێرە وەڵای ئەمە لێرەین ناڕەزایەتی خۆمان دەرەبڕین بەرامبەر ئەو ڕەوشە ناهەموارە کە هێنانە بەسەر مامۆسایان و کارمەندان بەڕاستی ئەمانە وەزعێکیان هێناوەتە ئاراوە تەواو مرۆڤەکان و ئینسانی کوردیان بێزار کردووە هاتوون دەستیان بۆ قوت و نانی و میلەتە بردووە ئێستا پەلکێشیان کردووە بۆ وەکو لە گوندی لوبنانی هەولێرەوە سەری هەڵداوە دەستیان کردەوە قۆناغێکی تر لە ڕسواکردن و سوکایەتیکردن بە تاک بە تاکی ئەم مجتەمەعەمان بەڕاستی پێویستە کۆتایی بەمانە بێنرێت لێرە بین تا مافەکانی مامەسایان وەڵامە درێتەوە و مامەسایان فەرمانبەران و خەڵکی کوردستان بەگشتی بە تەوتینکردنی موچە بە جێبەجێکردنی یاساکانی بە بڕیارەکانی محکمەی فیدراڵی بەڕاستی ئەمە داواکاریمانەوەیە کە ئەبێت تەوتینی موچە بکرێ ئەبێ یاساکان جێبەجێ بکرێ ئەبێ کۆتاییەک بۆ ئەم بێسەروبەری و ئەم بێ ناحکومەتداری و ئەم تاڵانچێتێ بەکاربێن من هەر بۆ بەڕێسام لە هەشتاکان و ئەزمونم لەگەڵ ئەمانە هەیە لە شاخ وەختێ لە شاخ بوون هەر خەریکی تاڵانی بوون هەر خەریکی گومرگ و سەرانە سندن بوون لە خەڵکی داوای بکردویان سەر خەڵکی لە ماڵانە پاریان لە خەڵکی سندووە خۆیان ئەڵێن خۆیان ئەڵێن کە ئێمە لە شاخیش ئەو لە شاریش ئەوەی ئەوان کردویانە بە میلەت بە قسەی خۆیان هەر ئەوانن دووبارە ئەبێتەوە بە شێوازێکی دژوارتر بەڵام بە دەسەڵات جا گەندەڵترین دەسەڵات ئەوانەیە کە دادگاکان و دادپەروەری بەکارێنن یاساکان بەکارێنن بۆ دزی و گەندەڵی و تاڵانکردنی سەروەتی وڵات بەڕاستی ئەمانە گانویانەتە سەر ێسقان ناخۆشیان کردووە پێویستە کۆتاییەکیان سنوورێکیان بۆ دانێ و کۆتایی بەم وەزعە بهێنرێت. سپاس بۆ ئێوە. ئاماژەم پێدا لێسادا مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی گردبوونەتەوە لە بەردەم پەروەردەی ڕۆژئاواوە پەیامی خۆیان دەگەیەنن لێرە هەڵبەتە پاش کەمێکی دیکە بە تەواوەتی خۆپیشاندانەکە دەست پێ دەکات و وردە وردە مامۆستایان و فەرمانبەران لێرە کۆ دەبنەوە و پاش کەمێکی دیکە بە وتنەوەی دروشمەکانیان کە لە پێشووترشدا هەمان دروشم و هەمان داواکاریان هەبووە ئەمڕۆش دووبارە لێرە گردبوونەتەوە و هەم بە هەمان دروشم پەرت دەدەن یاخود بەردەوامی دەدەن بەو چەندین خۆپیشاندانانەی کە لە ڕابردوودا بەبێ ئەنجام ماوەتەوە و من ئەمەوێت بەشێکی دیکەیان بدوێنم زیاتر خۆیان بدوێنم بزانم قسەی ئەوان چییە پەیامی ئەوان چییە لەم ڕۆژەیە مامۆستا گیان سڵاو لێبێت تۆم کاتت باش داواکاری ئێوە چییە ئەمڕۆ؟ داواکاری ئەمە تەنیا مووچە نییە داواکاریمان بۆ داهاتووی ڕۆڵەکانمان لە ڕاستیا ئێستا وەی لە تەمەنی منایە هیچ ئەمەلێکی بە ژیان نەماوە بەڵام داواکاری ئەمە بۆ بژێوی مناڵەکانمانە یعنی کۆمپانیەکانی کۆمپانیەکانی دوو ئایلە حاکمەکە ناڵێم ئەندامەکانی ئەندامەکانی حتا یەکێتی و پارتیش هەمووی کەسوکاری ئەمان دڵسۆزن لە سا نەوەدیان دڵسۆزن بەڵام ئایلە حاکیمە کە خۆیان لە چەند کەسێکا بیننەوە هەمویان کردو بە کۆمپانیا دەسەبەی بۆ هەر شتێک کۆمپانیایە دەسەبەی عریزە نووسێک عریزە نووسینێک لە هزار دیناری تەبعەوە بۆ بە 25 هزار دینار کۆمپانیای گڵیان داناوە بۆ وەرگرتنەوەی پاسپۆرتەکەت 50 هزار دینار یەنەوە بۆ ماڵە نایدەن بەخۆت و سەدانی تر کۆمپانیا ڕووناکی ئەمەی ڕووناکی ئەگەر سەر بگرێت هەمووانە بینە کرێچیەکی کرێچی حکومت لە ڕاستیا ئێمە بۆ داهاتووی نەوەکانمان هەرچەنە هەموو بازار پەیوەندی بە موچەوە هەیە ئەگەر موچە نەمێنێ بازار ڕەوەستێت بەڵام زیاتر من وەکو خۆم کاسبی ترم هەیە لەوانەیە کێشەم نەبێت بۆ بژێوی ژیانم دابینەکەم بەڵام چیەکەی لە چیەکەی لەوانی کە کاسبێکی تیانە تەنیا پشتیان بە موچە بەست بەڵام کۆی گشتی بازار پەیوەندی بە ئەوەی من خوێندنەوەم بۆ کردو بەداچوونم کردووە نەهاتنی موچە پەیوەندی بە ڕێکەوتنی عیلەی حاکمەوەی لەگەڵ بەغا خۆیان ئەڵێن مەی نێرە بۆچی لەبەرەوە ناوخۆکە بخۆن ناوخۆکە بە کاملیە خۆن و بەکاریان بۆ ڕیکلامی هەڵبژاردنەکەیان هەڵبژاردنەکەیان و ناوخۆکەش بە کاملیە خۆن و کەس نییە بڵێ بۆ چیەکەن من داواکام لە خەڵک دوو شت لە بەردەمانە یەکیان هەمووی بێتە سەر جادە سەر شەقام شەقام بوروژێنن دووەمیان لە کاتی هەڵبژاردنە ئەم هەڵبژاردنە چار و سزازە دەنگ بدەن بە معارەزە دەنگ بدەن بە معارەزە بە تایبەتی ئەو معارەزانی کە خۆیان پێیان باشە دەنگ بدەن بەوانە با تای تراسۆکە بگۆڕێت کاکە. بڕۆمە لای بەشێکی دیکە لەو خاتونانە کە ئەمڕۆ لێرە ئامادەیان هەیە و بەشداریان کردو لە خۆپیشاندانە خاتون گیان سڵاو لێ سڵاو لە تۆش بەخێر بێن خسرو خاتونێک هاتوویتە تێرە و خۆپیشان بەشداری لەم خۆپیشاندانەیەکەی پەیامی تۆ چییە؟ وڵی پەیامەکانی ئێمە دە ساڵە ئێڵێن پەیامەکان بەڵام پەیامی ئەم ئەخیرەمان وەکو خۆم شخصی خۆم ئەڵێن بەسە ئیتر ئەم نەوتە تاکەی ڕادەست ناکەی ئەم داهاتە تاکەی ڕادەست ناکەی هەر ئەمانە میلەتی خۆتن خۆ چەکدار نین هاتبێتن بە ڕوخانی ئێوە ئەمە مامۆسا فەرمانبەرەکانی خۆتن کە خزمەتەکەن بە وڵاتەکە لەبەرەوە ئەگەر تۆزێ هینی تیابێت ئەبێ ئەو نەوتە ڕادەست کرێ و ئیتر خۆ داوای بەس موچەکەمان کردووە داواکانمان موچەیە و ئیتر تۆزێک کەرامەتێکیش بۆ خەڵکە بگەڕێننەوە لەبەرەوە کە ئەو خەڵکە دە ساڵە داوای حەقی خۆیەکە ئێوە هەر باکیشتان نییە باکیان بەو میلەتە نییە کە یەکیان خۆم یعنی مناڵەکەم شیری ئەخوارد ئێستا پۆلی حەوتە من لەو ساڵەوە هی لەسەر جادە بەس بۆ معاشەکەمان بەڵام داواکاری ئەو سامان فەرقی هەبوو تۆزێ موچەکە باشتر بوو با بڵێ لە چل ڕۆژە ئەدرا لە پەنجای ئەدرا ئەوسا داوای پلە بەرزکردنەوەمانە کرد داوای بڵێ تەرفی و علاوە ئەو شتانەمانە کرد بەڵام ئێسا وایە یعنی لەو خەڵکە کردووە ئەبێ بڵێ موچەکەم بەرێ دڵنیاییەوە چی ترمانە قابل ئێمە داوای چیەکەن خۆ داوای کورسیەکانی وان ناکەن دەست خۆش ئاماژەم پێدا لە ئێستادا مامۆستایان و فەرمانبەران لە بەردەم پەروەردەی ڕۆژئاوای سلێمانیدا کۆبوونەتەوە و وا بڕیارەکە خۆپیشاندانە گەنجان بدرێت لە کاتژمێر دۆ خۆپیشاندانەکە دەستی پێکردووە هەڵبەتە. لەگەڵ ئەوەی کە دوو ڕۆژ بەر لە ئێستا دەستی داکۆکی لە مافەکانی مامۆستایان و فەرمانبەران ئاماژەیان بەوەدا کە بیستی مانگ کە ئەکاتە ئەمڕۆ خۆپیشاندان ئەنجام بدەن. ئەوەی کە جیاوازە لە خۆپیشاندانەکەی چەند مانگی ڕابردوو ئەوەیە کە هێزە ئەمنییەکانیش ئەمجارە لێرەن بۆ هاوکاریکردنی مامۆستایان و فەرمانبەران و خۆپیشاندەران بۆ ئەوەی هیچ حاڵەتێکی نەخوازراو ڕوو نەدات یاخود پشێویەک ڕوو نەدات یاخود لەگەڵ هەر ڕوودانی هەر پشێویەکدا ئەوان ئەو دۆخەکە ئارام بکەنەوە. ئەمە لە کاتێکدایە کە دوو ڕۆژ بەر لە ئێستا داکۆکی داکۆکیکردن لە مافەکانی مامۆستایان و فەرمانبەران بڕیاری ئەوەیان دا کە ئەمڕۆ لە بەردەم پەروەردەی ڕۆژئاوا خۆپیشاندان ئەنجام بدەن سەبارەت بەو دۆخە ناهەموارەی کە مووچەخۆران و هاوڵاتیانی هەرێمی کوردستانی تێدایە. بۆیە ئەمڕۆ لە بەردەم پەروەردەی ڕۆژئاواوە دەستیان کردووە بە خۆپیشاندان و بەردەوامی دەدەن بە خۆپیشاندانەکەیان.